ئێمە وەکو پزیشکانی ڤێتەنەری دانەمەزراو کە لە ساڵی 2013 بۆ 2014 تەخەروجمان کردووە و ساڵانی دواتریش ئێمە بەناوی ئەو 200 دکتۆرەوە بەخێراتنی دەزگاکانی ڕاگەیاندن دەکەین و دەستخۆشی لە بەڕێوەبەرایەتی ڤێتەنەری و دەستخۆشی لە زانکۆ و لە کۆلێژی ڤێتەنەری ئەکەین کە هەستان بە کردنەوەی ئەم خولە. بەڵام ئێمە هەر لە سەرەتاوە لە کاتی پڕکردنەوەی فۆرمەکانە ئێمە لە سەرەتاوە ڕەخنە و پێشنیارمان هەبووە لەسەر ئەم پرۆسەیە بەڵام ناکرا هەر لە سەرەتاوە ئێمە ڕەخنەمان هەبێ و بۆیە ماوەی سێ ڕۆژە بەشداری ئەم خولەمان کردووە و لە دوای ئەوەی کە بەشداریمان کرد ڕەخنە و پێشنیارەکانمان زیاتر بوون، بۆیە ئێمە لە ئێستاوە بە ناوی 200 دکتۆری دانەمەزراوی پزیشکی ڤێتەنەری لەمڕۆوە بەشداریکردنمان لەم خولانە ڕائەگرین هەتاوەکو بەڕێز جەنابی وەزیر ئەبینین هەتاوەکو کاتێکمان بۆ دیاریەکە کە جەنابی وەزیر ببینین و بۆ ئەوەی ئێمە کۆمەڵێک ڕەخنەمان هەیە کۆمەڵێک پێشنیارمان هەیە و بۆ گەڕاندنەوەی شکۆی پزیشکی ڤێتەنەری. هەروا ئێمە یاسایەکمان هەیە کە لە پەرلەمانە لە ساڵی 1970ەوە دەرچووە یاسای یاسای 136 ساڵی 1970 کە هەر پزیشکێکی ڤێتەنەری پێویستە کە ڕاستەخۆ دوای لە دوای شەهادە وەرگرتن دوای دەرچوون لە زانکۆ پێویستە کە تەدروس طبی ببینێ ئێمە داواکارین کە وەزیر ببینین داواکارین بەڕێز لە لە بەڕێز جەنابی سەرۆک وەزیران کە ئێمە ناوەکانمان لە لای جەناب سەرۆکی وەزیرانە داواکارین کە جەنابیان ببینین داواکارین کە وەزیری کوشتکاڵ ببینین و هەروەها داواکارین لە سەندیکاش کە پشتمان بگرێ وسپاس بۆ ئێوە.